سلاو هەڕەیان بەخێربێن بۆ چەنالی کوردیش ترۆفی لەم ڤیدیۆ دا بازە سوێنتی بەدەستهێنانی ترۆفی نۆت ڤێری کلاسی فۆر سەمون داینگ وۆرد ئەم ترۆفی داوا چیمان دەکات پێویستە تۆ 1000 دوژمن بکوشی بە کاراکتەری ڤیرچوەڵ کاتێک سیلکت گەیم دەکەین دەڕۆن لەسەر بەشی ستۆری ڤیرچوەڵ داونفۆڵ بابڕێناوە تۆ پێویستە بەم ستۆریەکە ڤیرچوەڵ کاراکتەری ڤیرچوەڵ دەست پێ دەکەین تۆ پێویستە 1000 دوژمن کوشتبێ 1000 مۆنستر کوشتبێ من پێشنیار چی دەکەم تۆ کاتێک بۆ پلاتینۆمەکە هەر خۆت هەوڵ دەدەی بە دیفکەڵتی نیە فڵم سن و سپارتە و ڤیرچوەڵ مەستای تەواو دەکەی یاریەکە ئەم سێ دیفکەڵتیە تۆ تا ئەم کاتە پێویستە من دڵنیام ترۆپیەکەتان وەگرتووە بەڵام گەر هات ترۆپیەکەتان وەنەگرت بێ لەتاوی بگێڕێ بۆ دیفکەڵتی هومان دیفکەڵتی هەر نوشتنێک تەواو بکەی هەر دووبارەکەی تەواوی بکە هەر دوژمنەکانی بکوشت و تەواوی بکە تاکو دەگاتە 1000 دوژمن و ترۆپیەکەش فۆ دەکەی ئەمەش بە گشتی ئەمە فێرکاریەکەی بوو کە سەبارەت بەم ترۆفیە و تا فێرکاری ترۆفی دەکرد خواتان لەگەڵ